ئێمە لە ساڵی 2010 زیاتر لە 100 ملیار دینار زەرەت کراوە لە هەرێمی کوردستاندا. زۆرترین زەرەدیش بەر پارێزگای سلەیمانی کەوتۆ بە حکمی ئەوەی زۆرترین پرۆژە لە سنووری پارێزگای سلەیمانیدایە. وەکو داهاتی ساڵی 2010 ئێمە بە هەڵەبجە و گەرمیان و سلەیمانیەوە نێزیکەی 110 ملیۆن تەنمان هەیە ساڵانە. 800 پرۆژەمان هەیە، زیاتر لە 1250 هۆڵمان هەیە. وەکو زەرەد و زیانەکانیش زەرەد و زیانی ئێمە تا ئەم دەقی قسەی لەگەڵ جەنابتان ناکەین بەردەوامە. 1 کیلۆ مریشک لەسەر خاوەن چێلگە پەلەوەریەکان 2250 دینارەکەوێ. لەم کاتەیدا کە من قسە لەگەڵ جەنابتانەکەم بە 1600 دینارە. حکومەتی هەرێمی کوردستانیش هیچ هاوکارێکمان ناکاوە، هیچ هاوکارێکی نەکردوین لە هەر وڵاتێکی دابێ بەشی زەراعە، بەشی کشت و کاڵ ئابوونی ئەو وڵاتە ئەبوژێنێتەوە. بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان ئێمە زیاتر لە 60 ملیار دۆلارمان خستۆتە پرۆژەوە، پرۆژەمان دروست کردووە، هیچ هاوکارێک و هیچ پشگیرێکمان ناکە. ئێمە کێشەی گازمان هەیە، کارەبامان هەیە، غازمان هەیە، علەفمان هەیە. بۆ نمونە لە وڵاتان مەعمەل علەفێک دروست دەکرێ، حکومەتی هەرێمی کوردستان ڕقابەیە خاتە سەر ئەو خاوەن مەعمەل علەفە تا بزانە کارەبا چەنی تێچێ، ئاو چەنی تێچێ، کرێکارەکەی چەنی تێچێ، موادەکەی سۆیا پریمێکسە چەنی تێچێ.